کاک شاسوار عەبدولواحید بە ئاشکرا ئەڵێ ئەڵێ ئێمە ئەم جارانە ئەیبەینەوە. جەنابت ئەڵێی چی؟ جەنابم ئەڵێم شاسوار عەبدولواحد و نەوەی نوێ لە بینی ئەم دوو هەڵبژاردنە کاریگەریان زیاترە و کەموکوڕیەکانی یەکێتی و پارتی و دەسەڵاتیان قۆستۆتەوە و خەڵک هەیە بە سیاسەتی ئەوان ڕازیە بە ئیعترازی ئەوان ڕازیە خەڵکێکی زۆر هەیە نەک کەمیش. کەواتە پێشبینیەکەی ئەوان دەنگەکانیان زیاد بکا؟ زیاد دەکا من پێشبینیەکەم زیاد ها یەکێتیش دابەزێ من پێم وایە هەموو حزبەکان دابەزن ئەوە قسەیەکە و ئەمڕۆ ئیکەم پارتیش هەموو حزبەکان ڕێژەیەک دابەزن نمونەتان بۆ یەنمەوە ئاخر هەڵبژاردنی عێراق بۆ پەرلەمانی عێراق یەکێتی و پارتی و گۆڕان سێ حزبی دەسەڵاتی کوردستانن 700 هەزار دەنگ دابەزین یەکێتی ئەگەر یەکێتیەکەی دوای ڕاپەڕین بوایە قەت دەنگەکانی وای لێ نەهات لە سلێمانی لە ساعە حەوت بێنێ نەوەی لێی بەرێتەوە لە گەرمیان لێی بەرێتەوە لە ڕاپەڕین لێی بێتەوە لە مەرکەزی ئینتخابی لە ناو هەولێریش لێی بەرێتەوە لە یەکێتی من پێم وابێ یەکێتی پێویستە ئەمەت بە جوانی دراسە بکا بۆ وای لێهاتووە لە ڕاپەڕین کە دەروازەی ڕاپەڕینی ئێمەیە بەڕێز خوشکی شاسوار عەبدولواحد لە یەکێتی ئەباتەوە لەوێ ئەمە ڕاچەڵەکاندنی ئەوێ ئەمە هەم گریانە هەم پێکەنینە گریانە لەبەرەوەی یەکێتی وای لێهاتووە پێکەنینە لەبەرەوەی سێ کاندیدی یەکێتی بەقەد خاتوو سروە دەنگ نایەنێ. وابزانم هەڵەکە لەوایە کە سێ کاندیدتان هەبێ لە یەک بازنەیا. هەرسێکیان دەنگی هەرسێکیان بەقەد سروە نەبوو.